بستی لنزیک و آگابون لادو خوژیانی هاولاتیانی ناحیه که ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی ناحیەی پردەی کردو لە کۆبوونەوەیەکیشدا لەگەڵ ئەندامانی ئەنجومەن و ئیدارەی سەربە لیستی سەوز کاردیرانی کۆمیتە و لێپرسراوی مەڵبەند وێڕای دەستخۆشی لە سەرجەم دانیشتوانی ناحیەکە بە سەرجەم پێکهاتەکانی کورد و تورکمان و کاردیرانی یەکێتی لەو سنورە بۆ ئەو ڕۆڵەی کە بینیویانە لە پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراقی ئەمساڵ وەکتیش که خسته سر دو خود و پرسندنکانی کردستان و عراق بگشتی و سنگرکانی هیزی پیشمرگ کردستان به تایبه. تاکیدیشی کرده و سنگرکانی پیشمرگ پتو و توکمنو وری پیشمرگ جلو پاری برزی دایو و لامده باشیدان با برپرشدانوی هر پلامره. اما جی باوش کرد نحی پرده همیشه رمزی برایتی و پیکو جیان با. هر وقت شوری پولاینی برگردنی کردنیش با. داواشی لێ کردن باوریایی و لەگەڵ کەسانی نامو دا مامەڵه بکەن و ڕێگە بگرن لەو کەسانی دیانەوێت ئارامی و سەقامگیری ناحیەکە بشەوێن و درز بخەنە نێو پێکهاتەکانیەوە. جەختیشی کردەوە تێرۆریستانی داعش تەنها دوژمنی پێکهاتەیەکی دیاریکراونین بەڵکو دوژمنی هەموو پێکهاتە و نەتەوە و ئاین و مەذهەبێکن. قصر رسول علي جيجري سيروكي